بەناوی خوای بەخشندەی مێهرەبان. بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەرکوێیەگەن سڵاوی خوای گەورەتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆم بە خۆشحاڵ و بەختەوەر ئەزانم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواس بە دیداری ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە. گرنگی پشووی هاوین بۆ منداڵ و فێرخوازان یان بۆ خوێندکاران تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواس دەبێ. پشووی هاوین یەکێکە لە وێستگە گرنگەکانی ژیانی هەر تاک و خوێندکارێکی ئەم هەرێمە کە تێیدا لەو کۆت و زنجیر و بەند و باوەی خوێندن و سەعیکردن و ماندووییەکانی خوێندن ڕزگاری دەبێ. چۆن دایک و باوک ئەم هەلە بقۆزنەوە، ئەم وێستگەیە بکەنە هۆکارێ بۆ بەدەستهێنانی دوو ئامانجی سەرەکی لە ژیانی نەوەکانیان کە بریتیە لە ئامانجی پەروەردە و پێگەیاندن. بێگومان بەداخەوە بەشێک لە دایک و باوکان لە هەرێمی کوردستان پێیان وایە کە پشووی هاوین واتە تەواوبوونی وەرزی خوێندن بۆ ئەوەیە ئیدی مناڵەکانیان بە هەموو شێوێک ئازاد بن بۆ هەموو شوێنەکان و ئەوەی بەلایان نەچنەوە بواری پەروەردە و فێرکردن و خوێندن و خوێندنەوە و خولەکانی تر بێ. لە ئێستایا لە هەرێمی کوردستان بەشێکی زۆر لە ڕێکخراوەکان، لایەنەکان، لایەنە پەیوەندیدارەکان بەشێکی زۆر لە خول و وانە پەروەردەییەکان ئەخەنە ئەم پشووە بۆ ئەوەی منداڵان و خوێندکاران سوودمەند بن لەم پشووە و بتوانن لەم پشووەشدا سوودێک بە بواری کەسایەتی خۆیان بگەیەنن. بۆ قسەکردن لەسەر گرنگی پشووی هاوین بۆ ژیانی منداڵ و خوێندکاران میوانداری زۆر بەڕێز مامۆستا سەربەست فەتاح توێژەری کۆمەڵایەتی و ڕاهێنەری بواری گەشپێدانی مرۆییم کردو. مامۆستا گیان زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش، دەستان خۆش بێ. مامۆستا سەرەتا لەو پرسیارەوە دەست پێکەم بزانین پشووی هاوین چییە و بۆ چییە، سوودی بۆ چییە؟ پشووی هاوین کە دوای وەرزێک لە ماندووبوونی خوێندن، ناڕەحەتی خوێندکار و دایک و باوکەکان دانراوە، ئەم پشووی هاوینە بۆ چییە و چ سوودێکی بۆ خوێندکار هەیە؟ بە ناوی خوای گەورە، زۆر سپاس. تەبان پشوو کاتێک کە ئێمە ناو لە قۆناغێکی کاتێک ئەنێین ئەڵێن ئەمە پێی ئەڵێن پشوو، حتمما پشووش ناوەکەی خۆی بە خۆیەتی، واتە بۆ ماوەیەک وەستان لە چالاکی، بۆ ماوەیەک وەستان لە چالاکی و خۆ ئامادەکردن بۆ قۆناغێکی دوای ئەو. کەواتە هەموو چالاکییەک پێویستی بە ماوەیەک هەیە، لەو مودەتەیا هەم لە ڕووی جەستەیەوە هەم لە ڕووی مێشکەوە ئەم کەسە ئیسراحەتێک بکا بۆ ئەوەی بتوانێت لە قۆناغی دوای ئەوە چالاکیەکانی زیاتر کات. کەواتە پێشەوەی باسی هەر گرنگی و مەهامی هەر شتێ بکەین پێویستە ئەو زاراوەیە بناسێنین، واتە بەو مانایەی زاراوەی پشوو بە مانایە لە کاتێک بۆ ماوەیەک وەستانە لە چالاکی بۆ ئەوەی ئەم تاکە خۆی ئامادە بکات بۆ قۆناغی دوای ئەو. کاتێک کە منداڵ ماوەی 150 ماوەی 150 ڕۆژ لە خوێندن بەردەوامە بێ، پێویستی بە چییە؟ پێویستی بە ئیسراحەتێکی باش هەیە، پێویستی بە پشوویەکی باش هەیە بۆ ئەوەی خۆی ئامادە کا بۆ قۆناغی خوێندنی دوای ئەو قۆناغەی کە بڕیوێتی. کەواتە ئەتوانین لێرەیا بڵێین پشوو خۆ ئامادەکردنە بۆ قۆناغێک. لەو پرسیاری کە ئەمانەوە بڵێین ئەی باشە ئەم پشووە بۆ چییە؟ تەبان پشوو بۆ چییە؟ پشوو بۆ ئەوەیە کە مرۆڤ تەبان مرۆڤ بە دوو ئاڕاستە، تاک، منداڵ، گەورە، هەموو کەسێک بە دوو ئاڕاستە ئیشەکە. یەکێک لەو ئاڕاستانە ئاڕاستەی وەرگرتنە و ئاڕاستەیەکی کەمان هەیە پێڵێن ئاڕاستەی بەخشین. ئەگەر مرۆڤ لە ژیانیا و منداڵیش بە تایبەتی ئەگەر پشوویەک نەبێ لە حەیاتیا نە ئەبەخشێ نە وەریشەگرێ. واتە بۆ ئەوەی منداڵ بە بەردەوامی هەم وەرگرێ و هەم ببەخشێ پێویستی بە چییە؟ پێویستی بە مدەتێک پشووە. پێویستی بە مدەتێک پشووە بۆی ئەم دوو حاڵەتەی بەردەوام بێ. وەکوو چۆن حەتا لە هەموو کایەیەکی ژیانی مرۆڤا مدەتێک لە پشوو دیاری کراوە. حەتا بۆ نمونە ئێستا لە ڕووی تەندروستی خۆراکیەوە ئەڵێ کاتێک کە مرۆڤ پێویستە خواردن بە شێوەیەکی چی بخوا؟ بە شێوەیەک مدەتێک لە بینی خواردنەکانە نەک بە خێرایەکی زۆر بیخوا بۆی سوودی لێ ببینێ، واتە پێویستی بە کەمێک پشودان هەیە لە کاتی خواردنەکانیشا. حەتا لە کاتی نوێژکردنا سەیرەکەی ئەو نوێژانەی کە بە خێرایی ئەکرێ خێری کەمترە وەک لەو نوێژەی کە بە هێواشی و پشوویەک هەیە لە بەینی ڕکعاتە. واتە هەموو شتێک پێویستی بە چییە؟ پێویستی بە پشوو. ئەمە لە پێناوی چییە؟ لە پێناوی بەردەوامیە. بەردەوامی چی؟ بەردەوامی بەخشین، بەردەوامی وەرگرتن. ئەم منداڵە کاتێک کە مدەتێکی زەمەنی زۆر خوێندویەتی زانیاری وەرگرتووە. زانیاری وەرگتووە بۆی ئەم منداڵە لە قۆناغی ئایندەیە بتوانێت زانیاری دیکە وەرگێ پێویستی بە مدەتێکی مدەتێک هەیە پێویستی بە کاتێک هەیە ئەم کاتە پێڵەن پشوو. کەواتە ئەم منداڵە لە ڕووی مێشکەوە ئەم مدەتە پشوویەکی وەرگرتووە، کەواتە لێرە چیەکە ئامادەگیەک وەرەگرێ بۆ ئەوی زیاتر وەرگرێ. و بە هەمان شێوە سەیرەکەین کەسێک کرێکارێکە ئیشەکە ئەگەر لە نێوانی ئەم ئیشکردنەیە کەمێک پشوویدا ئەو کاتە ئەتوانێت چی بکە؟ چالاکیەکانی زیاتر کا، بەخشینەکانی زیاتر کا. یعنی سەیرەکی ئەمڕۆ ئەمڕۆ زۆرێک لەو کەسانەی کە بەتەمەنن چەندەها کەسیان تووشی نەخۆشی بوون. بۆ؟ چونکە لە کاتی خۆیا کە بە بەردەوامی ئیشیان کردووە لە نێوانی ئیشکردنەکانیانە هیچ پشوویەکیان نەیاوە، بەڵام سێ هیچ پشوویەکیان نەیاوە، ئامانجەکەیان چی بووە؟ تەواوکردنی ئیشەکە بووە نەک گرنگیدا بە جەستەی خۆیان. بۆیە سەیرەکەی ئێستا لەم کاتەیا کاریگەری خراپی لەسەر جەستەیان دروست زۆر باش مامۆستا سەربەست کاتێک کە ئێمە دەڵێین پشووی هاوین یەکێکە لە وێستگەکان پێویستە دایک و باوک و خوێندکار و منداڵ بیقۆزێتەوە بۆ ئەوەی کە وزەیەکی زۆرتر لە بواری مەعریفی و پێگەیاندن و پەروەردەی کەسایەتی خۆیان بەدەست بهێنێ. جەنابیشت کە ئاماژە بەوە ئەدەی کە پشووی هاوین بۆ ئەوەیە کە دوای وەرزێ لە ماندووبوون. ئەمە چەند وەکوڵێ ئەم دوو ئەگەرە کە یەکێکیان منداڵەکە ئەڵێ من کە دوای 150 ڕۆژ ماندووبوون لە خوێندن ئیدی پێویستم بە پشووە و حەزم لە گەڕانە و حەزم لەو شتانەیە کە خۆم داوایەکەم جارێکی تر بۆمە ئامادە نیم بچمەوە بەر خولێکی زمان بەر خولێکی نازان بەهێزکردنی وانەکانم. ئەم پشووە کە بۆ ئەوەیە جارێکی تر مرۆڤ ئامادەیە ببەخشێتەوە وەربگرێتەوە ئەبێت چەنێ بێ؟ ینی مناڵ وەکو قسەکەی جەنابت بێ بێ هەر ئەو سێ مانگەی وەرزی هاوین ئەبێ بە بێ بەرهەم بسوڕێتەوە و بژی یان چۆن چۆنیە؟ نا ئێمە ئەتوانین بڵێین ئەم چوار ئەم با بڵێین مدەتەی پشووی کە پێڵم پشووی هاوین ئەکرێ بڵێن بەپێی ئەو بەپێی جەوی با بڵێن عێراق کاتی خۆی کە دانراوە لەم کاتەیە دنیا گەرمە. ئەکرێ بڵێن یەکێک لە هۆکارەکانی درێژی ئەم مدەتە چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە دنیا گەرمە لەو مدەتە گەرمەیە ناتوانێت قوتابی چی بکە ناتوانێت زانستی زیاتر وەرگێ بەڵام بەڵام ئەمە ئەتوانین بڵێین لە منداڵێکەوە بۆ منداڵێکی کە جیاوازە لە قۆناغێکی خوێندنەوە بۆ قۆناغێکی خوێندن چالاکەکان جیاوازترە. بۆ نمونە کاتێک کە قوتابیەک لە قۆناغی یانزەی ئامادەییە ئەوێ بچێتە قۆناغی دوانزە ئەلەم مدەتە زەمەنیەیە ئەم منداڵە بۆ ئەوەی تموحێکی گەورەی هەیە، ئامانجێکی گەورەتری هەیە کە لە پۆلی دوانزەیایە پێویستی بە خوێندنی زیاترە، سوود لە چی ئەبینێ؟ سوود لە پشووەکانی هاوین وەرەگرێ بۆ ئەوەی زیاتر خۆی تەقویە کا، زیاتر خۆی تەقویە کا، بەڵام ئەم تموحە، ئەم تموحە بۆ منداڵێکی پۆلی یەکی سەرەتایی، بۆ منداڵێکی پۆلی پێنجی سەرەتایی ئەم تموحە گەورەیە نییە، کەواتە ئەکرێ بڵێین بە پێی منداڵەکان جیاوازیان هەیە، بەڵام. ئەوەشمان لەبیر نەچێ ئەو کاتە منداڵ ئەتوانێ سوود لە پشووەکان وەربگرێ بە شێوەیەکی زانستی مودەتی کۆتایی قۆناغی خوێندنی لەگەڵ ئەو کاتەی کە ئەم منداڵە ئەنێرێتە بەر خوێندن ئەنێرێتە بەر خولێک ئەبێ مودەتێکی زەمەنی هەبێ واتە لەو لەو کاتەی کە منداڵ قۆناغی خوێندنی تەواوەکە و تاقیکردنەوەکانی کۆتاییەت پاش یەک دوو ڕۆژ یەکسەر بنێرێتە خول، بنێرێتە دەورەیەک، بەڕاستی ئەم منداڵە هەموو ژیانی ئەبێتە چی؟ ئەبێتە خوێندن. ئەو کاتە چێژێک، چێژێک نابێنێ، نابینێتەوە لە، لە چی؟ لە تموحی بۆ خوێندن، چونکە ئەو پێی وایە هیچ ساتێک لە ساتەکانی ژیانی چی نەبووە؟ ئیسراحەتێکی تیا نەبووە. بۆیە گرنگە ئەو خولانەی کە ئەبینرێ خولێکی کاتی بێ، نەک هەر سێ مانگە ها، نەک هەر ئەو سێ مانگەی هاوین هەر هەمووی لە خولا بێ ئەم منداڵە. چونکە ئەم منداڵە هەر سێ مانگە لە خولا بێ ئەو کاتە ئەم منداڵە هیچ چێژێک لە ساتەکانی نابینێ و ئەم منداڵە منداڵێکی گۆشەگیری لێ دەرەچێ منداڵێکی کۆمەڵایەتی لێ دەرناچێ واتە منداڵێکە بێ هەندێک لایەنی لایەنەکانی ژیانی کەموکورتی تیابێ خۆ لایەنی ژیانی منداڵ هەر تەنها چی نییە هەر تەنها زانست و زانیاری نییە واتە پێویستە ئێمە مدەتێکی زەمەنی دیاریکەین بۆ ئەوەی بۆی ئەم منداڵە فێری زانست و زانیاری و پەروەردە و پێگەیاندن ببێ ئەمەش بە چی؟ ئەمەش پێویستە لەو موددەتەی کە کاتێک ئەم منداڵە خول ئەبینێ، پێویستە لەو موددەتەشا زۆر بە هەمان باشە. شێوە ئیسراحەتی تابێت. بەڵێ مامۆستا هەر لە دووبارە دەرهێنانەوەی یارییەکانی منداڵ لە پلەیستەیشن و ئێکس بۆکس و نازانم مۆبایل و ئەو شتە تەکنەلۆژیایانەی کە کاتی خۆی بەسەربا هەتا بۆ منە فێربوونی زمانێک لە زمان زیندووەکانی جیهان ئەمانە پێی دەگوترێ ئەو شتانەی کە منداڵ لە پشوودا بەکاری هێنێ. من ئەپرسم ئەو شتە بەسوودانەی کە پێویستە مناڵی ئێمە، خوێندکار، لە پشووی هاویندا دەستیان بۆ ببا یا فێریان بێ یان بۆ بەکاریان بهێنێ بۆ ئەوەی پشووەکەی بە جوانترین شێوە ڕازاوە بکا ئەو شتە بەسوودانە کامانەن؟ خۆی ئێمە ئەکرێ هەموو مناڵێک. هەموو مناڵێک بە پێی سروشتی مناڵەکە ئاگامان لە لە پەروەردە و پێگەیاندنی بێ. یانی ئەم منداڵە ئەم منداڵە هەندێ منداڵمان هەیە زۆر بە تموحە. بەدەر لە ئاستی خوێندنی و بەدەر لە تەمەنەکەشی زۆر بە تموحە، زۆر بە لیاقەیە، زۆر لێهاتووە، تموحی داواکاری زۆرە. ئەم منداڵە پێویستە ژیانی تەنزیم بکرێت و زیاتر ئیهتیمامی پێ بدرێ و زیاتر بخرێتە دەوراتەوە، زیاتر بخرێتە بواری فێرکردن و پەروەردە و پێگەیانەوە. واتە ئەم منداڵە چاودێریی کەمتری پێویستە. بەڵام هەندێ منداڵ هەیە بە سروشتی خۆی حەزی لەم شتانە نییە، حەزی لەوەیە ئەم چوار مانگەی هاوینە هەر بە ڕەفاهێت بیباتە سەر. باشە ئەم منداڵە پێویستی بە چییە؟ ئەم منداڵە زیاتر پێویستی بەو بەرنامە ڕێژیانە هەیە. واتە منداڵ بە سروشتی خۆی چالاکی زۆرە. بە منداڵ بە سروشتی خۆی چالاکی زۆرە واتە ئەم منداڵە ئەگەر ئەو ماوەی پشووەی کە هەیەتی ئەگەر بێت و ئەگەر بێت و دایکان و باوکان بە بە شێوازێکی تەندروستی ئەو مودەتە زەمەنیەی بۆ پڕ نەکەنەوە بە کۆمەڵێ چالاکی دیاریکراوی تەرفیهی و زانستی و پەروەردەی ئەم منداڵە خۆی بۆ خۆی ئەو مودەتە زەمەنەی خۆی چی لێکا پڕێکاتەوە. واتە منداڵ ئەگەر بێتو لە پشووی هاوینا دایکان و باوکان زیاتر چاودێری ئەم منداڵە نەکەن و ئاگایان لێی نەبێت ئەو کاتە ئەم منداڵە بە شتی ناتەندروستی کاتەکانی ژیانی بەسەرەبا و پاشان منداڵ بەڕاستی ئێمە هەندێ جار لەسەر پرسیارەکەی جەنابت پێمان وایە ئەڵێن ئایپاد بە کولی بۆ مناڵ زەرەری هەیە تەلەڤزیۆن بە کولی بۆ مناڵ زەرەری هەیە ئەی پلەیستەیشن بۆ مناڵ ئەمانە بەڕاستی نسبین ئێمە ناتوانین بە کولی بڵێن ئەم منداڵە ئەم ئایپادە بۆ منداڵە ئە بەکارهێنانی مۆبایل بە کولی بۆ ئەم منداڵە زەرەری هەیە تەلەڤزیۆن نەخێر بە پێچەوانەوە بگرە سوود و قازانجی قازانجیشیان هەیە چونکە سەیرەکەی ئەم منداڵە هەر لە ڕووی دەروونیەوە سەیرەکەی ئەگەر بێت و تۆ نەیەڵی مۆبایل بەکار بێنێ نەیەڵی ئایپاد بەکار بێنێ کاتێک کە ئەچێتە کاتێک کە ئەچێتە لای هاوڕێکانی لە هیچ بەرنامەیەک نازانێ کاتە ئەم منداڵە و ڕوخاند پێویستە منداڵ ئەمانە بزانە بەڵام ئەوەی کە ئێمە بەڕاستی ئەوەی کە ئێمە پێویستە ئاگامان لێ بێ منداڵ چۆنێتی بەکارهێنانێتی واتە بە ئاگابوونمان لێی واتە هۆشیارکردنەوەی لەوەی بەرنامەیە بۆیان بۆچی بەکاری بێنێ چونکە ئەم منداڵە ئەگەر بێت و ئەوە بەکار نەهێنێ ئەو کاتە ناچارە ئەچێتە دەرەوە لەگەڵ هاوڕێکانێ بەکارێنێ ئێ خۆ حەتمەن تۆ لە ماڵەوە نەیەڵی مۆبایلەکە ئایپادەکە بەکار بێنێ حەتمەن کە چوە لای هاوڕێکەیشی خراپتر بەکارێنێ بەڵام تۆ لە ماڵەوە بە شێوازێکی منەزەم بە شێوازێکی ڕێک و پێک ئاگاداری بە بەکاری بهێنێ تەبەن سوودی لێ ئەبینێ زۆر مناڵ هەیە سێرەکەی ئەمڕۆ نەچۆتە ڕەوزە زۆربەی گیاندارەکان بە ئینگلیزی ئەزانێ ئێ ئەمە چییە؟ ئەمە بەکارهێنانی ئەو ئایپاد و مۆبایلانەیە کە بەڕاستی بۆتە هۆکارێکی فێربوون، بەڵام ئەمەش مانای ئەوە نییە کە منداڵەکان بە free ئەم شتانە بەکاربێنن. ئەوەی کە گرنگە، ئەوەی کە گرنگە منداڵ فێر بکرێت کە چی چی زیانی هەیە و چی چی زەرەری هەیە. ئەمەش بەڕاستی قورسە، ئەمەش قورسە لە منداڵ فێر بکرێت کە چی زەرەری هەیە و چی سوودی هەیە. بۆ؟ چونکە مناڵ هەموو شتێ بە باشە ئەبینێ. ڕاستە. بەڵێ مامۆستا بەشێ لە کۆڵەواریەکانی خەڵکی ئەم هەرێمە خوێندکار تەنانەت بۆ منە ئەوەی کە بە شەق و زلە بدێن منداڵ فێرەکەن یا منداڵە نێرنە بەر خولێک یان بۆ منە هەتا لە نوێژکردنە چۆن تا چەند ڕەچاوی حەزی منداڵەکە بکەین وەکو جەناب داماژت پێدا کە حەزی منداڵ زۆر گرنگە حەزی منداڵ لە چیا تا چەند گرنگە کە بۆ منە لەو خولانەی یان لەو شتانەی کە ئێمە لە پشووی هاوینا بە سوودمەند ئەیان بینین پێویستە حەزی منداڵەکە ڕەچاو بکەین. ئاخۆی لە لە کۆمەڵگەی ئێمەیا زۆر بە قورسی ئەتوانین حەزی مناڵ بەرجەستە بکەین. ئەمە واقعێکە لە کۆمەڵگەی خۆمانە لەبەرەوەی هەم فێربوون هەم پەروەردە هەم قوتابخانەکان هەم پەروەردەی تەندروستی ناو خێزانەکان زۆر بە قورسی توانیومانە بەڕاستی حەز و خولیای منداڵەکانمان بەرجەستە بکەین بەڵام لێرە شتێکی کە ئەتوانین بەکار بهێنین ئەگەر نەمانزانی ئەگەر نەمانتوانی خۆی بۆ خۆی ئەگەر منداڵەکە حەزێکی دیاریکراوی خۆی هەبوو ئەم حەزە پێویستە بروزی پێ بدرێ بەڵام ئەگەر ئەم منداڵە هەندێ مناڵ هەیە شەرمنە، گۆشەگیرە، پێت ناڵێ حەزی لە چییە، یا ئیحتیمالی هەیە هۆکارێکی توندوتیژی باوک و دایکەکە بووبێتە هۆکاری ئەوەی کە ئەم منداڵە حەز و خولیای نەڵێ، ئەمە بووبێتە هۆکار، ئەتوانین بە ڕێگایەک بە ڕێگایەک ئێمە حەز و خولیای ئەم منداڵە ببینینەوە، بە چی؟ بە تەشجیع کردن، بە تەشجیع کردن، بەوەی کە ئەم منداڵە ئەبێتە چی؟ تۆ ئەتوانی ئەم خولە ئەگەر لەم خولەیا بەشداری بکەی من ئەم هەدیەت بۆ ئەکڕم ئەها ئەگەر ئەمە بکەی من سەفەرێکتان بۆ ئەکەم چونکە بەڕاستی هەموو پشووی هاوین مانای بەشداریکردن لە چی نییە؟ مانای بەشداریکردن لە خول و لە دەوراتەکانا نییە. ئەکرێ بۆ نمونە بە هەندێ شت منداڵەکانمان تەشجیع کەین کە بەشداری خول و دەورات و چالاکیەکان بکرێنەوە بە چی؟ بە تەشجیع کردن بە سەفەرێ بە تەشجیع کردن بۆ ماڵی ناسیاوێکی ئەگەر پارە هەبوو بە کڕینی بۆ دیاریە بە دیاریەک واتە ئەوەی کە منداڵ منداڵ هان ئەیا زەخت نییە چونکە سروشتی مناڵ مناڵ عەقڵی عەقڵی واعی ئیش ناکا واتە شتەکان ئەو شتانەی ئەبینێ ئەو شتانە ئەبینێ وێنەیە وێنەکە ئەبینێ نەک قسەکردن مناڵ وێنە ئەبینێ قسەکردن نابینێ واتە منداڵ بە توندی خراپتر ئەبێ بەڵام بە بە قسەی خۆش بە قسەی خۆش ئەم منداڵە ئەتوانی هەموو شتێکی پێ بکەی چونکە سروشتی مناڵ مامەڵە لەگەڵ چی ئاکا مامەڵە لەگەڵ قسەی خۆش ئاکا. بەچی؟ حەتا ئەگەر بێت و هەندێک کەس پێی وابێ ئەگەر مناڵەکەش زۆر لادانی هەیە زۆر هنی هەیە بە هەمان شێوە بە تەشجیع و بە هاندان و بە قسەی خۆش و بەم شتانە ئەتوانی یعنی سەیرەکەی ئەمڕۆ منداڵێک هەر پێی بڵێ بە منداڵەکەی خۆت بڵێ بڵێ چاوێکی لێسۆک هەستە تۆزێ ئاوم بۆ بێنە بۆت نایەنێ بەڵام کاتێک کاڵێ ها چەند عاقڵە ئێستا چاو نقێنم چاوەکەم ئاوەکەم بۆی نەکسە بۆ تێنێ بۆ چونکە ئەم منداڵە سروشتی وایە تەبیعەتی وایە مامەڵە لەگەڵ چی ئاکا مامەڵە لەگەڵ قسەی خۆشاکە ئێ هەندێکمان پێمان وایە کە منداڵەکە ناچێ بۆ بۆ هیچ دەوراتێ ناچێ بۆ هیچ دەرس و دروستێک ئەی باشە تۆ کە خۆت بە منداڵەکە بە قەیچەکە با دوو سێ جار لەگەڵ منداڵەکە بڕۆین بۆ دەوراتەکە وەنیە با هەوڵ بدەین لەوێ هاوڕێی بۆ بدۆزینەوە. باشە با زۆر جار تەرجیعی کەین لەوەی کە کە گەڕایەوە متابەعەی بکەین بچین هەواڵی بپرسین لای مامۆستاکە. دوای ئەوە مناڵەکە تەرجیع کەین بڵێ مامۆستاکە ئەمڕۆ باسی چاکی و باسی ژیرەکی و عاقڵی تۆی کردووە. واتە گۆڕینی ڕێگا بۆ ئەوەی مناڵ حەزی بۆ دروست کەین بەڕاستی شت زۆرە. بەڵام گرنگ لێرە یەک شتە. مرۆڤ لە جیاتی ئەوەی کە بە زەخت بەکاری ئەهێنێ لە جیاتی ئەوە بیرکردنەوە بەکاربێنێ واتە بگەڕین بە دوای ئەوەی کە ئەم منداڵە چۆن ئەتوانین تواناکانی سوود لێ ببینین و چۆن ئەتوانین ئاراستەی کەین چونکە ئەبێ ئاگامان لە حاڵەتێک بێ منداڵ تا تەمەنی 18 ساڵی پێویستە پەروەردە بکرێ واتە ئەبێ ئاراستە بکرێ شەرت نییە هەموو جارێ ئێمە پێمان وابێ ئەبێ منداڵەکانمان بە پێی حەز و خولیای خۆیان ئیتر وازیان لێ بێنین لەم قۆناغەیە چونکە ئەم قۆناغە قۆناغی ئاراستەکردنە ئەگەر بە پێی حەز و خولیای منداڵەکانمان بین حەز و خولیای منداڵ لەگەڵ چیایە لەگەڵ ئەوەیە بەیانی هەتا ئێوارە لە کۆڵان بێ شەویش بە هەمان شێوە هەر لە کۆڵان بێ. ئەمە حەز و خولیای چییە؟ ئەمە حەز و خولیای منداڵە، بەڵام ئەوەشمان لەبیر نەچێ ئەم حەز و خولیای منداڵە پێمان وانیە لە هەموو منداڵێکا وایە کە حەز و خولیای وایە هەر لە کۆڵان بێ و هەر یاری بکا، نا، هەندێ منداڵمان هەیە حەز و خولیای خوێندنە، هەندێ منداڵمان هەیە حەز و خولیای دەورەیە، هەندێ منداڵمان هەیە حەزی لە وەرزشە، هەندێ منداڵمان هەیە حەزی لە وێنەکردنە. بەڵێ ڕۆڵی دایک و باوکەکان لەم حەزەی لەم حەزانەی کە جەنابت ئاماژەت پێدا ڕۆڵیان چییە؟ ئایا دایک و باوک ڕۆڵێکی هەبووە لەوەی کە منداڵ هەر حەزی لە کۆڵان بێ؟ بەهۆی ئەو توندوتیژی و قڕە قڕ و نازانم جنێودانەی کە لە ماڵەکە هەیە ئەو دایک و باوکە وای کردووە کە مناڵ حەزی لە خولی کۆمپیوتەر و زمان و خولە ئاینیەکان بێ یان ئەمە هەر پەیوەندی بە وەکوڵێ بونیەی منداڵەکە خۆیەوە هەیە. خۆی هەندێ شت هەیە ئێمە ئۆتۆماتیکی پێی ئەڵێن سیفەتی فیتڕی لە هەموو مرۆڤێکا کۆمەڵە سیفەتی فیتڕی هەیە هەر ئۆتۆماتیکی سەیرەکەی هەندێ منداڵ هەیە باوکان و دایکان پێیان وایە کە ئەم منداڵە هیچ تەجیعێکیان نەکردووە بەڵام زۆری بۆ هێناون ئەڵێ باوکە با بچم لە دەورەیەک ببینم. ئەمە هەر سیفەتی فیتریە سەیرکە ئەم منداڵە جار وایە باوک و دایکیشی نوێژ ناکەن بەڵام ئەم منداڵە ئەچێ بۆ مزگەوت ئەمە کۆمەڵە سیفەتی فیتریە لەم منداڵەیە بەڵام ئەرکە ئەرکی دایکان و باوکان چیە لێرە ئەم سیفەتە فیتریە برەو پێ بدەن ئەم سیفەتە فیترە هەندێ منداڵ هەیە سیفەتە فیترەکەی زۆر تیا زاڵە خۆی دەرکەوتووە خۆی بەشداری دەوراتەکا خۆی خەتی خۆشە خۆی ئەچێ بۆ مەلەوانی خۆی یاری لە دووگۆڵیا کەسێکی سەرکەوتووە ئەمە کۆمەڵە سیفەتی فیتریە بەڵام ئەرکی دایکان و باوکانە ئەم سیفەتە فیترە نەمرێنن. بەڵێ. چی پێ بدەن؟ ئەم سیفەتە فیترەیە بروست پێ بدەن. بەڵام ئەوەشمان لەبیر نەچێ لە هەموو منداڵەکە ئەم سیفەتە فیتریانە زاڵ نییە. کەواتە ئەرکی دایکان و باوکان چیە لێرەیە؟ هەر منداڵەکان کە سیفەتە فیتریەکانی تیا لاواز بوو، بۆ نمونە ئەم منداڵە ئۆتۆماتیکی حەزی لە خوێندن نییە. باشە ئەم منداڵە حەزی لە چی نیە؟ حەزی لە بەشداری دەورات نیە. ئەم منداڵە ئەینێری بۆ دەرسی قورئان لە مزگەوت حەزی لێی نیە. باشە ئەم سەنتەرانەی کە هەیە ئەمڕۆ دەرسی قورئان لەبەرکردن و دەرسی قورئان خوێندن هەیە حەزی لێی نیە. کەواتە تۆ پێویستە باوکان و دایکان چی بکەن؟ جار جارە چی بکەن لە ماڵەوە منداڵەکانیان باکەن. ئادەی ڕۆڵە وەرە با چی بکەین؟ ئادەی وەرە با تۆزێ دانیشین باسی هەندێ شتی خۆش بکەین. باشە لەگەڵیشیا. ئەدێ وەرە با ئەم کتێب ئەم نامیلکەیە بێنین ئەم چیرۆکە بخوێنینەوە. باشە ئێمە پێویستە چی بکەین؟ پێویستە حوب و خۆشەویستیەک لە نێوانی باوکان و دایکان و منداڵەکانە دروست بێ. بە چی دروستە بێ؟ بە دانیشتن پێکەوە. نەک هەر لە دوورەوە بڵێ ئەمڕۆ ڕۆشتی بۆ دەورە ئەمڕۆ ئەوە کرد نا با پێکەوە دانیشین نامیلکەیەک بێنین پێکەوە لەگەڵ مناڵەکانە بیخوێنینەوە واتە پێین ئایەتێکی قورئانی لەگەڵ مناڵەکانمان بخوێنە بۆی ئەم منداڵە هەست بکا کە ئەم باوک و دایکە مهتەمە پێی ئەیەوێ ئاراستەی کا ئەیەوێ پەروەردەی کا ئەیەوێ لە ئایندەیا شتێکی باشی لێ دەرچێ. کەواتە سوود بینینی منداڵ لە پشووەکان چ پەیوەندییەکی ئەبێ یان پەیوەندی چی ئەبێ لە نێوان منداڵ و دایک و باوک وەکوڵێ منداڵ لە لایەک و دایک و باوک لە لایەکی تر؟ تا چەند پەیوەندی نێوان دایک و باوک ڕێگەخاتەوە ئەم سوود بینینە؟ خۆی دایکان و باوکان لە قۆناغی ئێستەی مناڵیە ئەگەر دەستکەوتیان هەبێ بۆ مناڵەکان ئەو کاتە ئینتیمای مناڵەکە بۆ دایکان و باوکان زیاترەکە ئینتیمای دایکان و باوکان بۆ مناڵەکە زیاترەکە بۆ نمونە چۆن شتێک هەیە مناڵ لە کۆڵان لە قوتابخانە باشە لە ناو خزمان شانازی پێوەکە ئەویش چییە؟ ئەویش ئەو چالاکیانەیە کە باوکان و دایکان بۆ مناڵەکانی فەراهەم ئەهێنن. بۆ نموونە کاتێک کە باسی سەیران ئەکرێ، منداڵەکە ئەڵێ ئێمە چووین بۆ سەیران. باشە کاتێک کە باسی دەرسێک ئەکرێ، مناڵەکە ئەڵێ من دەرسم هەیە، دەرسی پەروەردەیم هەیە هەفتانە. کاتێک کە باسی خول ئەکرێ، منداڵەکە ئەڵێ من ئەم هاوینە فێری فڵانە شت بووم. کاتێک کە باسی سەردانی خزم و کەسوکار ئەکرێ ئەڵێ من ئەمڕۆ ڕۆشتم بۆ ماڵی پورم بۆ ماڵی نەنکم بۆ ماڵی باپیرم. واتە ئینتیمای منداڵ بۆ دایکان و باوکان بەو سوود وەرگرتن لە پشووەکانە. واتە کاتێ دایکان و باوکان توانیان سوود لەو پشووانە وەرگرن ئەو لایەنە تەرفیهی و لایەنە زانستی و لایەنە پەروەردەیەکەی مناڵ پڕکەنەوە ئەو کاتە ئینتیما زیادەکا ئینتیما زیادەکا ئەمە لە ئێستەیا ئەی لە ئایندەیا کاتێک کە ئەم مناڵە گەورە ئەبێ ئەو کاتە ئەم منداڵە بیری منداڵی دێتەوە کە ئەم دایک و باوکە چەند مهتەم بوون پێوە ئەو کاتە کاتێک ئەم دایک و باوکە گەورە ئەبن ئەچن بە تەمەنە ئەم منداڵە بیری ئەو کاتی منداڵی ئەکەوێتەوە کە ئەم دایک و باوکە چەند بە خزمەت بوون بۆی بۆیە سەیرەکەی ئەم منداڵەش لە گەورە بوونا چی ئەبێ ئەو کاتە سوودێکی باشی ئەبێ بۆ کێ سوودێکی باشی ئەبێ بۆ ئەم منداڵە سەیرەکەین کاتێک کە هەموومان کاتێک چوونەتە تەمەنێکەوە زۆربەی ئەو کەسانە کە ئێستا لە تەمەنێکان و قۆناغی تەمەنی مناڵیان تێپەراندووە ئەنجا ئێستا بیرەکەن و ئەڵێن چی بەڕاستی دایکان و باوکان زۆر ناڕەحەت بوون لەگەڵ ئێمەیە زۆر ئێمەیان بە ناڕەحەتی پەروەردە کردووە بۆ چونکە ئێستەیەکی لێ دروست بووە بەڵام ئەگەر ئێستەیەکی باشی لێ دەرنەچوو بێ ئێستەیەکی باشی لێ دەرنەچووبێ هەمیشە لایەنە سلبیەکانیان دێتەوە پێش چاو کە ئێمە بەڕەڵا کراوین کە ئێمە اهتمامێکمان پێ نەدراوە کە ئێمە ئێستەش نازانین بچین بۆ هیچ شوێنێ یعنی سەیرەکەی منداڵ جاری وایە لە منداڵیایەتی لە منداڵیایەتی یعنی هیچ هۆشێکی نییە هیچ هۆشێکی نە بۆ نمونە لە تەمەنی سێ ساڵیایە باشە لە تەمەنی سێ ساڵیە کاتێک کە تۆ ڕسمەکەی پیشانەیت لە کۆمپیوتەرەکە ئەڵێ ئەها تۆ بەیەکەوە چوین بۆ سەیرانگای فڵان خۆ هەستی ئەو کاتەشی نییە کە ئەم منداڵە ڕۆشتووە بەس هەر ئێستش ئەڵێ وەڵاهی خۆ چاکە ڕۆڵا من هاتوم لەگەڵتانە بەس مناڵێکیان دوای ئەو لەدایک بووە ئەڵێ ئەو منیان لەگەڵا بەس تۆیان لەگەڵا نییە. ئەها سەیریکە شانازی کردن بە چیەوە کەواتە لێرە چی دروستە بێ ئیرتیباتێکی زیاتر لە بەینی دایکان و باوکان و منداڵەکانە دروستە بێ کەواتە ئەمەش ئەبێتە چی ئەمەش ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەو خێزانە بەختەوەرە بن. ڕاستە زۆر باشە مامۆستا لە وەڵامی پێشوودا ئاماژەت بەوە کرد کە منداڵ هەیە پێی خۆشە هەر چوار مانگەکەی پشووی هاوین بە ڕەفاهیەت و بێ کۆت و بەند بەسەر بەرا بەسەر بەرێ بەبێ ئەوەی بەشداری خولێک یان بۆ منە دەرزێک بکە. لەم کاتەیە ئەرکی دایک و باوک چیە؟ لەوە چێ دای زۆر دایک و باوک گلەییەوە کەن ئەڵێن گیرم خواردوە بەدەست منداڵەکەمەوە هەرچی ئەینێرم بۆ مزگەوت دێتەوە ناچێ بۆ خولی زمان خولی کۆمپیوتەر یانی هەر حەزی لێیە لە بە دیار تەلەفزیۆنەوە یان بخەوێ یان بچێتە کۆڵان. لەم ئەگەرەیا ئەرکی دایک و باوک چیە ئەم حەزە لای ئەم مناڵە دروست بکەن بۆ ئەوەی پشووی هاوینەکەشی بە سوود بینین بەسەر بەرێ؟ خۆی لە هەموو قۆناغێکا مناڵ هیچ کاتێک حەزی لە چی نیە حەزی لە جدیات نیە تەبەن ئەم بە گشتی نیە بەڵێ. منداڵ بۆ نمونە منداڵێک کە ئەیخەیتە ڕەوزە تا مدەتێکی زەمەنی ئەم منداڵە حەزی لە ڕەوزە نیە. بۆ؟ چونکە قۆناغێک گۆڕانکاری لە ژیانیا دروست بووە، حەزی لەوەی خۆیەتی، حەزی لەوێ نییە. بەڵام ئەگەر بێت و ئێمە کۆڵی لێ بدەین، کەواتە مناڵەکە نەچووە ڕەوزە، نەچووە باخچە. بەڵام ئەگەر هەفتەیە لەگەڵیا بین، ئۆتۆماتیکی مناڵەکە چی لێت؟ ڕایەت. مناڵ زوو گۆڕانکاری تیا دروست ئەبێ. ئەم منداڵە حەزی لە خول نییە. زۆر تەبیعیە باوکان و دایکان هەفتە هەفتەیەک لەگەڵیانا بڕۆن. کاتێک کە هەفتەیەک لەگەڵیانا ڕۆن، ئۆتۆماتیکی دوای هەفتەکە چیە بێ ئەو کاتە عەیبی لێ ئەڵێ باوکە وەڵا عەیبە ئەوە نیە کەس مناڵەکانی کە کەس لەگەڵیانە نایەن ئەوە چێ تۆ لەگەڵ من هایت لێرە عەیبەیەکی بۆ دروستە بێ کەواتە ئەم منداڵە ئۆتۆماتیکی چی لێ هات؟ ئۆتۆماتیکی ڕاهات. واتە کۆڵنەدان و بەردەوامبوون لەسەر ئەو بابەتانەی کە ئەمانەوێ فێریان کەین هۆکارێکە بۆی مناڵەکان ڕابهێنین. واتە یەکێک لەو گرفتانەی کە باوکان و دایکان ئەمڕۆ هەیانە چییە؟ ماندووبوونە. ماندووبوونە لەگەڵ مناڵەکانیانا کاتێک کە ئەینێرێت بۆ دەرسێک سەیرەکەی چاودێری ناکا. چاودێری ناکا. بۆ نموونە ئەم منداڵە ئەنێری بۆ خولێکی با بڵێین خەتخۆشی. کاتێک گەڕایەوە ئەم باوک و دایکە لێی نەپرسیەوە چی فێربوویت ڕۆڵە ئادەی وەرە ناوی من بە خەتێکی جوان بنووسە. ئەم منداڵە هەستەکا کە ئەم شتەی بۆی ڕۆشتووە چییە؟ گرنگە. بۆیە باوکی پێی ئەڵێ وەرە ناوی من بە خەتێکی جوان بنووسە. کاتێک کە مناڵەکە ئەچێ قورئان ئەخوێنێ لە سەنتەرێک، کاتێک کە ئێوارە یەتەوە ئەگەر باوک و دایکەکە پێی بڵێ ئادەی ڕۆڵە قورئانەکەم بە باشی بۆ بخوێنەرەوە، ئەو کاتە ئەم منداڵە هەستەکا کە ئەمەی بۆی چووە گرنگە. ئەی ئەگەر هەر لێی نەپرسێتەوە؟ ها؟ ئەو کاتە مناڵەکە هەست ناکا گرنگە. بۆیە بەڕاستی ڕێگا زۆرە بۆیە ئێمە واتە سەرەتا مودەتێکی زەمەنی ئەم منداڵە بە ناڕەحەتی ئەڕوا ئەبێ خۆمان لەگەڵی بچین ئەبێ ماندوو نەبین تا ئەو کاتەی ئەم منداڵە چی ئەکا هاوڕێ ئەدۆزێتەوە یعنی سەیرکە ناخۆشترین شت لای مناڵ چییە گۆڕانکاریە لەو قۆناغەی تیایەتی ئێستا منداڵێک لە قوتابخانەیەکە زۆر بەلایەوە قورسە ئەگەر نەقلی کەی بۆ قوتابخانەیەکی تر وایە؟ بەڵێ. ئەی ئەگەر مدەتێکی زەمەنی مایەوە هاوڕێی گرت واتە منداڵ پێویستە تا ئەو کاتەی کە هاوڕێ ئەگرێ پێویستە باوکان و دایکان چاودێری بکەن و ئاگایان لێ بێ. بەڵێ زۆر باشە مامۆستا سەربەرز ئەمەیان ئەگەرێک بوو منداڵەکە ناڕوا و وەڵخۆێ لاسارە و دایک و باوکە پێیان خۆشە لە ئەگەرێکی ترا لە کۆمەڵگەی خۆمانە ئەبینین کە منداڵ پێی خۆشە بەشداری بەشێ لە خولەکان بکە بەڵام دایک و باوک ڕێگرن یان بۆن دایک و باوک کەمتەرخەمن و لێپرسینەوەیان نییە یان حەز ناکەن کە منداڵەکەیان بەشداری خولێ بکە جەنابت ئامۆژگاریت بۆ ئەو دایک و باوکانە چییە ینی ئێستا بۆ دایک و باوک پێی خۆشە منداڵەکەی هەر لە کۆڵانە ئازاد بێ و لە تەلەڤزیۆنە دانیشێ بە دیار تەلەڤزیۆنەوە بەڵام ئامادە نییە بۆ مانگی 25 هەزار بدا بە کرێپاس بەس بۆی مناڵەکەی داهاتوویەکی بێ بۆی لە بەرهەمێکە لە شتێکا بەرهەمیە بێ لە بوارێکە جەنابت بۆ ئەم دایک و باوکانە قسە چیە لە ئەگەری دووەمە؟ خۆی ئێمە ئەگەر بە گشتی زۆر قسەی لەسەر نەکەین بۆ نمونە هەندێ لە دایکان و باوکان ئەمڕۆ سەیرەکەی لە قۆناغێکی لاوازین لە ڕووی اقتصادیەوە ئەگەر ئێمە ئێستا بڵێن 25 هزار هیچ نییە لۆچە ئەو پێی وابێ ده هزاری پێ نییە. ئەمە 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 حاڵەتێکە بەڕاستی ئێمە ئەگەر بە گشتگیری باسیکەین لەوە چێ زۆر خەڵک گوێ لە قسەکانمان نەگرێ بەڵام ئەکرێ ئێمە بە تایبەت ئەو حاڵەتە باسکەین یعنی بە تایبەت ئەو حاڵەتە باسکەین کە هەندێ مناڵ هەندێ دایکان و باوکان ئەنی بەلایەوە قورسە ئەگەر هەی بێ ئەگەر هەی بێ ئەوە ئەم دایکە و باوکەیە هێشتا متمانەی بۆ دروست نەبوو بە ئەو شوێنەی ئەینێرێ. خۆی ئەمە زۆر مهمە ئێمە پێویستە مناڵانمان بۆ شوێنێ بنێرین کە متمانەی تەواومان پێی هەبێ چونکە ئەگەر متمانەی تەواومان پێی هەبوو ئەو کاتە ئەگەینە چی ئەگەینە ئەو حاڵەتەی کە ئەم منداڵە بنێرین واتە منداڵ پێویستە لە قۆناغی پشووەکەیا سوودێک ببینێ بە پێی چی؟ بە پێی ئەو حەزەی خۆی هەیەتی نەک بە پێی ئەو حەزەی ئێمە هەمانە. ئەمە تێکەڵ نەکەین لەوەی کە ئەم مناڵە ئاڕاستە نەکەین بۆ چاکی و بۆ خراپی. یەکێک لە مشکیلەکانی دایکان و باوکان ئەیانەوێ مناڵەکانیان وەکو خۆیان گەورە بن. ئاخر ئەمە ئەمە گەورەترین کێشەیە، گەورەترین مشکیلەیە بۆ دایکان و باوکان کە پەیوەندی نێوان دایکان و باوکان لەگەڵ مناڵەکانە تێکەیە، باوکان و دایکان ئەیانەوێ مناڵەکانیان وەکو خۆیان پێبگەیەنن. ئەیانەوێ وەکو خۆیان هەنگاو بنێن بۆیە سەیرەکەی خراپترین شت ئەوەیە بتەوێ مناڵ وەک کێ پێبگەیەنی وەک خۆت واتە مناڵ وەک کەس پێ ناگا ئەمە کائینێکی جیاوازە ئەکرێ لە هەندێ شتا لە باوک و دایک بچێ بەس ناکرێ هەموو شتێکی لە دایک و باوک بچێ چونکە بەقەدەر ئەوەندەی بەقەدەر ئەوەندەی مرۆڤ هەیە لە جیهانا بەقەدەر ئەوەندە سروشتی جیاواز و حەزی جیاوازیش هەیە. کەواتە ئەبێ ئاگامان لە نەمران ئاگامان لەوە بێ حەزی منداڵەکان نەمرێنین بەڵام ئاراستەشیان کەین بەرەو ئاراستەیەکی باش ئەگەر بێت و بۆ نمونە منداڵەکانمان حەزیان لە شتێک بوو حەزیان لە لایەنێکی زانستی بوو حەزیان لە خولێک بوو بەس دڵنیا بووین لەوەی کە ئەم خولە زیانی هەیە بۆ ئەم منداڵە ئەبێ چی بکەین ئەبێ ئەم منداڵە قەناعەت پێ بکەین بە شتێکی باشتر. بەڵێ. ئەبێ ئەم منداڵە قەناعەت پێ بکەین بە شتێکی باشتر نەک هەر نە هەر ڕێگەی لێ بگرین ناچێ نابێ بچی بۆ ئەوە بۆ من منداڵێک ئەڵێ من ئەچم بۆ مەلەوانی. فێربوونی مەلەوانی. ئەم دایک و باوکە ترسی ئەوەی هەیە ئەم منداڵەی بخنکێ. باشە ڕێگری لێکا. ڕێگری لەمە لێکا. ئەبێ ئەم باوک و دایکە بەدیلێکی باشتر بۆ ئەم منداڵە بدۆزنەوە کە ئەم منداڵەش حەزی لێی بێ. و ئاراستەی بکەن و ئاگایان لێ بێ. هەر ئەوەندەی بڵێ نابێ بڕۆی بۆ ئەوە، ئەم نابێ بڕۆی بۆ ئەوە لەوە چێ بە ڕێگایەکی نادروست ئەڕوا بۆ ئەو ئیشە و چالاکیەکەش ئەکا و بەشداریش ئەکا و لەوە چێ لە ئایندەشا بۆ بۆ ئەم منداڵە خراپ بێ. بۆیە گرنگە باوکان و دایکان بەدیلیان هەبێ بۆچی؟ بۆ ئەو منداڵە بەچی؟ خۆ منداڵ هەر حەزی لە یەک شت نییە، بە دوای چیا بگەرێن؟ بە دوای حەزێکی تریشا بگەرێن بۆ چی؟ بۆ کێ؟ بۆ ئەم منداڵە. وە ئەو کەسانەشی کە بۆ نمونە ئەمڕۆ لە رووی ئیقتسادیەوە لاوازن ناتوانن منداڵەکانیان بنێرن بۆ دەورات. بەراستی خۆ ئەتوانێ منداڵەکانی هەفتەی جارێک بۆ سەنتەرێ بۆ شوێنێک کە سیقە و متمانەی هەبێ یا مزگەوتێکی دراوسێ. یا مزگەوتێکی دراوسێ یا ئەمڕۆ بەراستی زۆر سەنتەران سەنتەر دروست بووە تەنها لە بواری پەروەردەیی ئەیشەکەن هەفتەی ڕۆژێکیشە. هەفتەی ڕۆژێکە باشە هەفتەی دوو ڕۆژە ئێ خۆمە هیچێکی وای تێناچێ بۆ ئەو دایکان لەوە بکە هەر ئەمەشی دەست نەکەو خۆ ئەتوانێ جەوێک دروست کا لە ماڵەوە بتوانێ جاجا خۆی شتێکی پێ بڵێ یا هەر ئەمەش نەبوو ئەتوانێ بەڕاستی بە سەفرە و بە گەشت و بە لایەنی کۆمەڵایەتی و بە هەندێ بابەتی کە لایەن ئەم منداڵە پڕ کاتەوە واتە ئەم منداڵە تەنها لە کوێ نەبێت تەنها لە کۆڵان نەبێت ئەمەش بە مانای ئەوە نییە بوون لە کۆڵان خراپە، بەڵکو بوون لە کۆڵانی مناڵ بەشێکە لە حەیاتی مناڵ. واتە مناڵ ئەگەر نەچێش نەشچێتە کۆماڵ کۆڵان هەر زیانی هەیە بۆ بۆ کێ بۆ ئایندەی ئەو منداڵە. واتە ئێمە ناتوانین هیچ بەشێک، هیچ حەزێک، هیچ کارێک، هیچ چالاکیەکی مناڵ کە هەیەتی قەتعی کەین لێی. واتە ئەبێ چی بکا؟ ئەبێ بەشێک لەو چالاکیانەی کە هەیە کە مناڵانی کە خۆیانی پێ مەشغوڵەکەن ئەم منداڵش سوودی لێ وەربگرێ. مامۆستا سەربەست دەکرێ بڵێین هەموو مناڵێک وەکو یەک ئەتوانێ سوود لە پشووی هاوین وەربگرێ؟ یان بۆ منە سوود وەرگرتنی هەندێ مناڵ لە هەندێ مناڵی تر جیاوازترە؟ بەڵێ بە تەبعەن ئێمە لە پێشتر باسمان کرد ئەڵێین بەقەدەر ئەوەندەی مرۆڤ هەیە لە جیهانا بەقەدەر ئەوەندەش سروشتی جیاواز هەیە باشە بەقەدەر ئەوەندە جیاوازی لە زیرەکیا هەیە جیاوازی لە توانای جەسەدیا هەیە باشە هەندێ مناڵ هەیە هەندێ مناڵ هەیە لە ڕووی سیفەتی بۆماوەییەوە ئۆتۆماتیکی ئەم منداڵە حەزی لە چالاکی زۆرە حەزی لەوەیە لە هاوینە لەگەڵ ئەوەی کە خوێندن تەواو بوو ئەم منداڵێکسە بەشداری خول بکە ئەم منداڵە بەشداری چالاکیەکان بکە باشە ئەم منداڵە حەزی لە سەفرە و گەشت و ئەمانەیە ئەم منداڵە جیاوازە لە منداڵێکی کە کە حەزی لە هیچ نییە کە حەزی لە هیچ چالاکیەک نییە بۆیە پێویستە بە پێی حەتا لە ناو خێزانێکا لە ناو خێزانێکا پێویستە بە پێی سرووشتی جیاوازی مناڵەکان مامەڵە و وەرگرتن و پەروەردە و زانیاری جیاوازە هەندێ منداڵ هەیە هەندێ منداڵ هەیە هەر بەوەندەی ئایپادێکی بەدەستەوە فێری هەموو شتێ بووە. بەڵام هەندێ منداڵ هەیە بە بەردەوامی ئایپادەکەی بەدەستەوەیە هەر فێری شتی خراپ بووە. واتە ئەم منداڵانە ئاراستەیان جیاوازە، ئەم منداڵانە پەروەردەیان جیاوازە، واتە ناکرێ ئێمە منداڵەکان بە یەک ئاراستە و بە یەک شێواز و بە یەک تەوجیه پێمان وابێ ئەم منداڵانە گەشە ئەکەن، ئەم منداڵانە پەروەردە ئەبن، نەخێر هەر منداڵێ بۆ منداڵێکی کە چیە جیاوازە، هەندێ منداڵمان هەر بە سروشتی خۆی منداڵێکی لاوازە و منداڵێکی ئیهمالە، پێویستە، کەواتە ئێمە چی بێ چی بکەین ئەم منداڵانە نەشکێنین. سەیرەکەی لەناو خێزانێکا منداڵێکیان هەیە زۆر عاقڵە زۆر ڕێک و پێکە ها زۆر باشە زۆر زیرەکە بەڵام سەیرکی منداڵێکیان هەیە زۆر لارە زۆر لاسارە یەکسەر نەیشکێنی ئەی تۆ کوڕ هەرە تۆ کوڕی ئەم دایک و باوکەنیت خەمتە وەکو براکەتی نا ئێمە بین لەو ڕوانگەیەوە بین ئاگامان لە منداڵە بێ کە هۆکار چییە بۆ ئەم منداڵەش بە پێی عەقڵیەتی خۆی مامەڵەی لەگەڵا بکەین و ئەو منداڵەش کە زیرەکە بە پێی عەقڵیەتی خۆی نەیەڵین ئەو منداڵەی کە زۆر لە پێشە دوا بکەوێ باشە هەندێ منداڵمان هەیە زۆر لە پێشن نەیەڵین دوا بکەون بە بۆنەی چیەوە بە بۆنەی ئەم منداڵەوە ئەها ئەو منداڵش کە زۆر لە دوایە هەوڵبین دەستی بگرین قۆناغێ بیبینێکەوە بەڵێ مامۆستا سەبەز ئایا لە هەموو تەمەنێکدا دەکرێ منداڵ لە پشووەکاندا ئاراستە بکرێ یان بۆ منە بپرسم تا چ تەمەنێک پێویستە منداڵ لە پشووەکاندا ئاراستە بکرێ پێویستە منداڵ دایک و باوک بەرنامە و پلانی بۆ دابنێ تا کەی بۆ منە ئەم ئەرکە کەوێتە سەر شانی خۆی لە چ تەمەنێکە؟ خۆی ئێمە بە پێی ئەوەی کە ئەڵێ دوو قۆناخەیە بۆ قۆناغی پەروەردەکردن قۆناغێک هەیە قۆناغی پەروەردەکردنە قۆناغی ئاراستەکردنە باشە واتە ئەم منداڵە ئەبێ پەروەردە بکرێ ئەبێ ئاراستە بکرێ قۆناغێکیشمان هەیە پێڵین پەروەردە بوون ئەم منداڵە خۆی پەروەردە ئەبێ. واتە تا تەمەنی 18 ساڵی ئەم منداڵە بێ ئاڕاستە بکرێت. قۆناغی یەکەمی لە ئەستۆی کۆمەڵگە و دایک و باوک و قۆناغی دووەمی خۆی ئەوە هینەکە بەڵێ بەڵێ جێبەجێەکە بەڵێ. بە تەئکید یانی قۆناغی تا تەمەنی 18 ساڵی کە زۆرێک لە شارەزایان پێیانە قۆناغی مناڵیە ئەمە ئەبێ ئاڕاستە بکرێ ئەبێ پەروەردە بکرێ بەس لەسەر کۆمەڵێ مەناهیج بەڵام دوای 18 ساڵی ئیتر ئەم منداڵە خۆی پەروەردە ئەبێ. خۆی پەروەردە ئەبێ ها زۆر جار لای خۆیان ئەڵێن جی لە دەست چووە ئەها مامۆستا مناڵیش عادەتەن زۆر قبوڵی ناکات لەو تەمەنە دایک و باوک شتێکین حەزەکا خۆی بسەلمێنێ. ئێ خۆ بە تەئکید لەو قۆناغەیە خۆی بە کائینێکی زۆر گەورە یەتە پێش چاو پێویستی بە چییە؟ پێویستی بێ پەروەردە بکرێ ئەمە ئەمە بە پێی قۆناغەکە هەر لە قۆناغی پەروەردە بوونیشا هەر لە قۆناغی پەروەردە کردنیشا کە تا تەمەنی 18 ساڵی ئەمش قۆناغەکان بەڕاستی جیاوازە بۆ نمونە منداڵێک لە قۆناغی یانزەی ئامادەیایە ئەم منداڵە تموحێکی گەورەی بە قۆناغی دوانزە هەیە، کەواتە ئەم منداڵە پێویستە پێویستە بەپێی حەزی ئەم منداڵە پشووی هاوینی بۆ بکرێتە دەرفەت بۆ فێربوونی وانەکانی خوێندنی بۆ قۆناغی دوانزەی ئامادەی، ئەم منداڵە تموحی گەورەی هەیە پێی وایە ئەم مودەتە زەمەنیە پێویستە خۆی ماندوو کا بۆ ئەوە، بەڵام لەگەڵ ئەوەشا ئەم منداڵە کە لە قۆناغی یانزەیە پێویستی بە چیشە؟ پێویستی بە لایەنی تەرفیهی زیاتریشە. پێویستی بە لایەنی تەرفیهی زیاتریشە. پێویست بەڵێ ئەم منداڵە زۆر خۆم ماندووەکەم، بەڵام نابێ دایکان و باوکان هەر بەوەندەوە بوەستن بڵێن ئەم منداڵەمان ئیتر ئەبێ ئەم پشووی هاوینە سەردانی خزم و کەسوکار نەکەین، نەچین بۆ هیچ شوێنێ، هیچ سەفەرێ نەکەین، هیچ گەشتێ نەکەین، هیچ شتێ نەکەین. نا. ئەم منداڵە زیاتر پێویستی بە لایەنی تەرفیهیە. حەتا من باوکان و دایکان پێویستە خۆیان ئاراستەی ئەم منداڵە بکەن، پێی بڵێن ڕۆڵە بڕۆ سەردانێکی ماڵە ماڵی نەنکێ بکە، ماڵی پوورت بکە، ها پاشان سەردانی هاوڕێکانت بکە. ئەمە چیە؟ ئەمە پڕکردنەوەی لایەنی تەرفی عەفو. هەندێ منداڵیش هەیە بەپێی قۆناغەکانی بۆ پۆلی پێنجی سەرەتاییە بنەڕەتیە یا پۆلی هەشتە یا پۆلی نوێ ئەمانەش بەڕاستی ناکرێ وەکو منداڵێکی قۆناغی یانزە ئیتر ئەم مناڵە چڕ و پڕکەینەوە لە خوێندنەوە چونکە ئەو کاتە ئەم منداڵانە حەزی خوێندنیان نامێنێ یعنی 150 ڕۆژ خوێندوێتی. لە پشووی هاوینیشا هەر بخوێنێ بەڕاستی ئەم منداڵیش حەز و خولیایەکی بۆ چی نامێنێ بۆ خوێندن زۆر باش مامۆستا پڕکردنەوەی پشووەکانی هاوین بەم بەرهەمانە بەم لایەنی پەروەردە و پێگەیاندنە تا چەند منداڵەکانمان پارێزراوەکە لە هاوڕێی خراپ لە چوونە دەرەوەی شەوان و درەنگ هاتنەوەیان لە فێربوونی کۆمەڵێ شت کە لە بواری پەروەردەیە زەرەر و زیانە بۆ منداڵەکانمان. خۆی پێش هەموو شتێ ئێمە پێویستە بیر لەوە نەکەینەوە ئەم منداڵە لە کۆڵ کەینەوە بڵێن هەر بینێرین بۆ خول هەر بینێرین بۆ چالاکی هەر بچێتە کۆڵان هەر بچێ بۆ گەشت ئیتر بۆ کوێ ئەچێ بۆ خول لەگەڵ کێ ئەچێ بۆ گەشت لەگەڵ کێ لە کۆڵان بەڕاستی ئەمانە زۆر گرنگە بۆ باوکان و دایکان چونکە منداڵ معجبی هاوڕێیە منداڵ موعجیبی لاساییکردنەوەیە، واتە منداڵ لەم قۆناغەیا حەزی لە لاساییکردنەوەیە. کەواتە ئەگەر بێت و دایکان و باوکان منداڵێک بنێرنە ناو پەیمانگایەک، نەزانن ئەم پەیمانگایە ئاراستەی کوێیە، ئاراستەی بۆ کوێ ئەچێ، مەنهەجی پەروەردەیەکەی بۆ کوێ ئەڕوا، مەنهەجی زانیاریەکەی بۆ کوێ ئەڕوا و پاشان ئەم منداڵە حەتا لە ڕووی ئاستی کۆمەڵایەتییەوە، لە ڕووی ئاستی کۆمەڵایەتییەوە ئایا چ جیاوازیەکی نییە لەگەڵ ئەو مناڵەی تۆ کە ئەینێریت بۆ نمونە سەیرەکەی لە شوێنێکا سەیرکە هەموو منداڵەکان ئاستێکی علمی زۆر بەرزیان هەیە کاتێک کە تۆ ئەم منداڵە ئەنێریتە ئەوێ ئەم منداڵە خۆی لێ بچووکە ئەها و پاشان ئەگەر منداڵەکەش و ئاستێکی زۆر زیرەکی هەبینیتە شوێنێکی لاواز ئەم منداڵە دوایی ئاست تواناکانی نامێنێ بۆیە ئەبێ بزانین لەگەڵ کێیە بۆ کوێ ئەڕوا و چی فێر بووە؟ زۆر تەبیعیە ئەگەر ئێمە منداڵەکانمان بنێرین بۆ شوێنێ بۆ خولێک بۆ دەوراتێک زۆر تەبیعیە پرسیاری مەنهەجەکە بکەین باشە ئێوە چیان پێ ئەڵێن ئەی مامۆستاکانیان کێن ئەها خۆ ناکرێت تۆ لەناو پەیمانگایەکە بڵێ وەڵا من نایەڵم هاوڕێ ئەمانە بکەن نا ئەمە گرنگە بۆ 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 دایکان و باوکان بزانێ ئەو ئەم سەنتەرە ئەم پەیمانگایە کێیە چی فێرەکە باشە و پاشان ئەو هاوڕێیانەی کە لەگەڵیانا هاتوچۆ ئەکا ئەبێ ئاگای لێیان بێت چونکە منداڵ لەو قۆناغەیە قۆناغی لاسایی کردنەوەیە قۆناغی ئیعجابە هەمیشە منداڵ بەدوای چیا ئەگەڕێ زۆرینە بەدوای ئەو شتانە ئەگەڕێ لەگەڵ غەریزەیا ئەگونجێ لەگەڵ غەریزەیەتی زیاتر حەزی لە چی نییە لە حەزی لە زەبت و ڕەبت نابێ بۆیە پێویستە ئاگامان لێ بێ بۆ ئەوەی ئەم منداڵە لە بری ئەوەی کە ئەینێرین دەستکەوتێکمان بۆ بێنێتەوە دوور بێ لەوەی کە بە دەستکەوتێکی خراپەوە بێتەوە. زۆر باش مامۆستا حاڵەتێکی تر هەیە. ناردنی منداڵە بۆ کار و کەسابەت و سەر شوێنە گشتی و شەقامەکان بۆ ئەوەی بۆ منە نازم بە گوایە هەندێک دایک واگەڵێن بۆی منداڵەکەمان فێر بێ فێری کار و کەسابەت بێ و دوور بێ لە ینی بە گومانی خۆیان یانەی فێری کەسابەت بێ و لەم پشوەیە ئەینێرنە کۆڵان و شوێنە گشتیەکان ئەمە تا چەند لەگەڵ ڕۆحی پشووی هاوینە ئەگونجێ تا چەند مناڵەکە دوورەخاتەوە لەو هەموو بەرهەم و خولە فێرخوازی کە لە هاویندا ئەکرێتەوە. ئایا ئەمە دیاردەیەکی دروست و گونجاوە یان بە پێچەوانەوە؟ خۆی ئەزانی چۆنە بەپێی شوێن و مەوقعاتیش دەورە بینێ یانی کاریگەری دروستە بێ بەڵام بە گشتی بە گشتی ئێمە ئەبێ بڵێن مناڵ هی کەسابەت نییە یعنی هەر لە ڕووی یاساییشەوە مناڵ هی ئەوە نییە کە کەسابەت بکە بەڵام لەوچە خەڵکی گوێی لە ئێمە بێ بڵێ ئێمە ئەی ژیانمان ناڕوا چی بکەین ئەمە بەڕاستی ئیشی ئێمە نییە ئیشی ئێمە ئەوەیە کە ئەڵێن ئەم منداڵە ئەم منداڵە هی کەسابەت نییە بۆ؟ ئەم منداڵە هی ئەوە نییە تۆ بژێوی ژیان بۆ دایکان و باوکان بەرجەستە بکە بۆ؟ چونکە ئەگەر ئەم منداڵە ئەینێریت بۆ کەسابەت نازانی بۆ کوێ ئەڕوا هەندێ جار هەندێ جار لە بری ئەوەی قازانجێکمان بۆ بێنێتەوە لە ڕووی دەروونی، لە ڕووی ئەخلاقی، باشە لە ڕووی داڕمانی لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەم منداڵە زیانێکی گەورە ئەکا. باشە کەواتە واتە ئێمە دەستکەوتێکی مادیمان دەستکەوت بەڵام لە لە ئەنجامە چیمان لە دەستدا لە ئەنجامە چیمان لە دەستدا کەسایەتی کێمان لە دەستدا کەسایەتی ئەم منداڵەمان لە دەستدا بەڵام ئەمەش بە گشتی نییە. ئەمەش بە گشتی نییە، یانی ناکرێ ئێمە بڵێین هەر منداڵێک لە تەمەنی منداڵێ دەستی کرد بە کەسابەت ئیتر ئەم منداڵە تووشی لادان ئەبێ، تووشی ئینحیرافات ئەبێ، نەخێر وا نییە، ئێمە هەموومان بە منداڵی کەسابەتیشمان کردووە و تووشی ئینحیرافات و لادانیش نەبووین، بەڵام ئێمە بە گشتی ئەڵێین، بە گشتی ئەڵێین ناتوانین بڵێین منداڵ لەم قۆناغی پشووەیا لە بری ئەوەی، ئەتوانین بڵێین لە بری ئەوەی دەستکەوتێکی مادیمان بۆ بێنێتەوە، زۆرینەی زۆری ئەتوانین بڵێین لە ڕووی کەسایەتی و لە ڕووی کۆمەڵایەتی و ئەم منداڵە تووشی زەرەرو زیان ئەبێ بەڵام ئەتوانین چی بکەین ئەتوانین ئەم فەراغە بە شتێکی کە پڕکەینەوە بۆ کێ بۆ ئەم منداڵە بۆیە هەتا بتوانین منداڵ ئیشی خۆی پێ بکەین چونکە منداڵ پێی وایە پێی وایە ئەم منداڵە تا تەمەنی منداڵێتی ئەبێ بەخێو کرێ. ئەبێ بەخێو کرێ ها ئەم شتە لای ئێمە دروست بووە ئێمە وەکو جاران نییە خەڵک شت نەبیسێ مناڵ شت نەبینێ مناڵ بەردەوام ئەنتەرنێت و فەیسبووکی بەدەسەوەیە واتە منداڵەکانی جاران نییە هیچ نەزانێ پێی وا ئەڵێ قەینا من کەسابەت بۆ دایکان و باوک نا ئەم منداڵە ئێستا پێی وایە بێ بەخێو کرێ ئەگەر بەخێو نەکرا ئەو کاتە چی بۆ دروستە بێ ڕقێک حقدێک کەم و کورتیەک لە ژیانیا بۆ دروستە بێ زۆر باش مامۆستا سەربەز وا دیارە کاتی بەرنامەکەم زۆر کەمی ماوە من کۆتا پرسیاری خۆم ئەکەم دەستکەوتی زانستی و پەروەردەی منداڵ لە پشووەکاندا قازانجی چییە و چ کاتێک بزانین کە پشووەکان سوودی هەبوو بۆ منداڵەکانمان ئەم دوو پرسیارە گە بە کورتە وەڵام بدەیتەوە زۆر سپاس دەکەم. ئێمە ئەتوانین خۆشترین دەستکەوت بە گشتی بڵێین لای ئەم مناڵە هەست بکا شتێک فێر بووە بۆ نمونە کاتێک ئەم مناڵە چێتەوە قۆناغی خوێندن مانگی نوێ و ئەم سەتاییترین پرسیار مامۆستایان لە قوتابخانە یەکەم پرسیار کاتێکە مامۆستایان بە دیداری قوتابیان ئەگەن یەکەم پرسیار چییە لە منداڵەکانەکەن ئەڵێ ئەم هاوێنەوە بەچی بەسەر برد ئیتە ئەم منداڵە بیرەکاتەوە هەندێ منداڵ کە دەستکەوتێکی هەبووە یەکسەر دەست بەرز دەکاتەوە مامۆستا من فێری مەلەوانی بووم مامۆستا من فێری زمان بووم مامۆستا من فێر ئەو منداڵانی کە هیچ فێر نەبوون هەست بە کەم و کورتیەکەن بەڵام هەندێ منداڵی زۆرزانیش هەیە چیەکە بیرەکە مامۆستا من سەردانی ماڵی نەنکم کرد ئەها یعنی سەیرکە ئەم منداڵە سەردانی ماڵی نەنکی بەدەستکەوتە زانێ مامۆستا ئێمە چوین بۆ سەیران یانی واتە ئەم شتانە بە دەستکەوتە زانێ ئەگەر بێت و هەر هیچمان نەبوو بۆ منداڵەکان با گەشتێکیان پێ بکەین کەواتە منداڵ واتە هەستی کرد بەوەی دەستکەوتێکی هەبووە ئەو کاتە منداڵەکە لە قۆناغی دەستپێکردنی خوێندنە هەستەکە کە دایکان و باوکانی سوودێکیان بووە چونکە ناخۆشترین منداڵ هەندێک منداڵ چیەکە هەندێک منداڵ درۆکە لەو کاتەیە هەندێ منداڵ هەیە لێزانە درۆکە ئەڵێ مامۆستا من ئەوەنە ڕۆژنامەم خوێندەوە ئەوەنە گۆڤارم خوێندەوە بۆ لەبەر ئەوەی لای هاوڕێکانی نەشکێت بۆ ئەوەی ئەم منداڵانەمان فێری درۆ نەبن دەستکەوتێکیان هەبێ هەوڵ بدەین هەر لە ئێستەوە بتوانین دەستکەوتێکیان بۆ فراهەم بهێنین بۆ ئەوەی ئەم منداڵە بە بەردەوامی لای هاوڕێکانی شانەزی پێوە بکە چونکە یەکێک لەو شتانەی کە هۆکاری گەشەی. جەستەیی و دەروونی و مێشکی منداڵە ئەوەیە شتێکی هەبێ شانازی پێوە بکا. بۆ نموونە کاتێک کە منداڵان باسی نوێژکردن ئەکەن ئەم پێی وابێ نوێژ ئەزانێ، باسی قورئان خوێندن ئەکەن پێی وایە قورئان ئەزانێ، باسی ڕۆژنامە باسی گۆڤاری مناڵان ئەکەن ئەم پێی وایە گۆڤاری، باسی چیرۆک ئەکەن ئەم منداڵە شانازی ئەکا ئەڵێ وەڵا من باوکم شەوانە چیرۆکم بۆ ئەخوێنێتەوە. باشە کاتێک کە ئەچێتە ئەچێتە ماڵە خزمەکانی من لەو دەورەیە بەشدار بووم من ئەو سەفرەیەم کرد من ئەو گەشتەم کرد واتە ئەم منداڵە کەی هەستی بەوە کرد دەستکەوتێکی هەبووە ئەو کاتە ئەو منداڵە لە قۆناغەکانی زۆر سپاس بۆ مامۆستا سەربەست فەتاح ڕاهێنەری گەشتپێدانی مرۆیی زۆر سپاس بۆ بەڕێز. سپاس بۆ ئێوەش سەرکەوتوو بن. زۆر بینەرانی بەڕێز زۆر سپاس بۆ ئێوەش کە تا ئەم ساتە بینەری بەرنامەی باس و خواز بن تا بە یەکگەیشتنەوەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ. لە پرۆگرامێکی نوێی جێوار ئەچینە سەردانیکردنی شوێنێکی مێژوویی ئەویش ئەشکەوتی هەزارمێردە وەکو یەکێک لە شوێنە شوێنەواریەکانی کوردستان. مێژووی ژیان لە ناو ئەشکەوتەکانە و ئەکات ئەو شوێنانە ببنە شوێنی شوێنەواری ببنە جێواری مێژووی. لەم ئەشکەوتەیە سێ چینی شوێنەواری دەرکەوتوون واتە سێ ژیانی جیاواز لەم ئەشکەوتەیە سێ قۆناغی جیاواز ژیان لەم ئەشکەوتەیە هەبووە. دەرچەیەکی تاڕادەیەک تەسکتری هەیە کە ئەچی.